بەناوی خوا، سڵاوتان لێ بۆ هەموو کاتێکتان باش، بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە. لە پەراوێزی دووهەمین لوتکەی کوردستان بۆ نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێن، پێخۆشحاڵین کە وەک هەمیشە لە بۆنە زانستیەکانە ئامادەییمان هەیە و بەرنامەی تایبەتتان بۆ ئەنجام ئەدەین. بە سوپاس و خۆشحاڵیکی زۆرەوە بەڕێز دکتۆر زەردەشت بەکر کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی مناڵانە، وەک لە پێشووتریشە میوانمان بوو، ئێستا ساحێب ماڵە، کاتی خۆش ساحێب ماڵ بوو، ئەمجارەش میوان ناریەکەینەوە. سوپاس. زۆر سوپاس بۆ تۆش. دکتۆر زەردەشت، با لێوەوە دەست پێ بکەم. ئێمە پێشماوە لە خزمەت جەنابتا بووین ئەو کاتە لە یەکەمین لوتکەی سلێمانی بۆ گرێکانی مێشک و شێرپەنجەی مێشک لە خزمەتتا بووین. ئەمڕۆ لە یەک دووهەمین لوتکەی سلێمانی بۆ نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێن لە خزمەتتاین. گرنگی ئەم بابەتانە چییە؟ بۆ ئەم هەموو لوتکە زانستی و کۆنفرانسانە ئاکرێت دەربارەی ئەم باسانە؟ زۆر سوپاس بۆ ئێوە. ئەم لوتکە زانستیانە ئەمە ڕاگۆڕینەوەیە لە نێوان پزیشکە بەڕێزەکانە و ئاخر نوێکاری کە لە پزیشکیە ئەکرێت و هەر شتێکی تازە و update کە لە وڵاتانە هەبێت لەم کۆڕ و کۆبوونەوە و لوتکانەیە باسەکرێت، چونکە ئەمە بە ئینگلیزی پێوترێ MDT، یعنی کۆبوونەوەی کۆمەڵێک دکتۆر. فرە ڕەهەندی، فرە پسپۆڕی. بەڵێ. ئەمە فرە ڕەهەندیە، کۆمەڵێک دکتۆر جگە لە دکتۆری بڵین خۆمان کە لە ناو شاری سلێمانیا، شاری هەولێر، شاری دهۆک، شارەکانی تری عێراق و چەند دکتۆرێکی international ی بڵین لە دەرەوەی عێراقیشەوە هاتوون کە ئەمانە ڕائەگۆڕنەوە. بەشێکیان لەگەڵمانە بوون ئەمڕۆ لێرە، بەشێکیشمان لە ڕێی ڤیدیۆ ئۆنلاینەوە لەگەڵمانە بوون کە ڕەمان گۆڕیەوە. لەوانەیە کۆمەڵی نەخۆشی هەبێ لە وڵاتی ئێمە زۆر بێت، لەوێ کەم بێ یان بە پێچەوانەوە. لەبەرەوە ئەمە ڕاگۆڕینەوەی فکرەیەکە ئەگۆڕێتەوە لە بینی ئەم کەسانەیە. توانای زانستی دکتۆرەکانی ئێمە و توانای زانستی دکتۆرەکانی ئەوان ئەگۆڕێتەوە و چەند فکرەیەکی تازە لە بارەی نەخۆشیەکانەوە پێشکەش بە یەکترەکرێت و توانای زانستەکانمان بەرزەکاتەوە. ئەوەی سەرنجی ڕاکێشام دکتۆر زەردەشت لە سپۆنسەرە زانستیەکانە، نەخۆشخانەی هیوا و نانەکەلی و ژیان، ئەمانە ناسراون لە سلێمانی و هەولێر و دهۆک یەک بە دوای یەکا کە پەیوەندیدارن بە شێرپەنجە جیاوازەکانەوە. بەڵام تێبینیم کرد سنتەری ژیانەوەش لەم بابەتایە. جاری پێشوو کە لە لوتکەی شێرپەنجەکانی و گرێکانی مێشکا بووین، تا ڕادەیەک تێگەیشتنمان هەیە بۆ بابەتەکە لە گرێکانی مێشکا تیشک یاخودێک کە خەڵک پێڵێ لێزەر ڕۆڵی هەیە لەم بابەتە، بەڵام لە نەخۆشیەکانی خوێن بە گشتی و شێرپەنجەکانی خوێنی مناڵان بە تایبەتی سنتەری ژیانەوە وەک چارەسەر بە تیشک چی ئەکەن لەم بابەتە؟ بەڵێ، ئێمە جگە لەوەی کە بڵێین نەخۆشیەکانی خوێنمان هەیە، ئێمە کۆمەڵی نەخۆشی تری وەکو لیمفەگرەکانمان هەیە، بڵێین Hodgkin lymphoma یان Hodgkin lymphoma، کە ئەمانش بەشێک پێویستیان بە تیشک هەیە. یان بۆ نمونە کاتێک کە نەخۆشی شێرپەنجەی خوێن بڵاوبوونەوەی ئەبێت لە ناو کۆئەندامی دەمارە، ئەمەش پێویستی بە تیشک ئەبێت، یعنی craniospinal radiation کە بەشێکە لە چارەسەر بە تیشک. بۆیە ئەوانیش ئەبێت حزوریان هەبێت و هەمیشە ئەوان پاڵپشتی نەخۆشخانەی هیوا و هەموو نەخۆشخانە شێرپەنجەیەکانی هەرسێ شارەکەی کوردستان بوون، چونکە لەبەرەوەی تاکە سەنتەرە کە دکتۆری بێهۆشکاری تایە لە هەموو کوردستانە. لەبەرەوە نەخۆشەکانی نانەکەریش و ژینیش لە دهۆک ئەگەر نەخۆشەکانیان پێویستی بە بەنج بێت و تیشکی هەبێت، ئەبێت ئیلا بێت بۆ نەخۆشخانەی ژیانەوە، بۆیە لەوێ تیشکەکە وەربگرێت. بۆیە ئەوانیش بەشێکی دانەبڕاون لە نەخۆشخانەی هیوا و بەشێکن لەم لوتکە زانستیە بۆ ئەم جارە و بۆ جارەکانی تریش کە پێویستمان پێیان بێت. برایان و خوشکانی کارمەند و پزیشک لە سەنتەری ژیانەوە، ئێمە وەک بەرنامەی چارە هەمیشە لە خزمەتتانا بووین و هەمیشەش لە خزمەتتانا بین بۆ ئەوەی کە لەم بابەتانە خزمەتتان بکەین. ئەگەرچی ئێستا خۆتان وەکو میوان ئامادەین لە بەرنامەکە، بەڵام ئێوەمان لەبیرە. جاری پێشووش خاتوو دکتۆر نیان میوانمان بوو، لە خزمەتیا بووین. جەنابی دکتۆر، با لە نەخۆشیەکانی خوێنی مناڵانەوە دەست پێ بکەین. یەکەم جار لەو نەخۆشیانەی کە شێرپەنجەیی نین با لێوە دەست پێ بکەین. بە شێوەیەکی گشتی یان کەم خوێنی هەیە لە گەورە ساڵانە، یان زۆر خوێنی هەیە، کەسەکەیان کەم خوێنە یان خوێنی خەستە، یان تووشی خوێنبەربوو نەبێ، یان خوێنی ئەمەیە. ئەم چوارە زۆر زۆر بڵاون لە گەورە ساڵانە. با لێوە دەست پێ بکەن. لە مناڵانە خوێن خەستی هەیە؟ بەڵێ، ئێمە ئەگەر باسێکیش بە شێوەیەکی عام باسی نەخۆشیەکانی خوێن بکەین کە شێرپەنجەیی نین. شێرپەنجەیی نین، یانی ئێمە هەموو پێکهاتەکانی خوێن ئەگرێتەوە. یانی خڕۆکەی سوور ئەگرێتەوە، خڕۆکەی سپی ئەگرێتەوە، خەپلەکانی خوێن ئەگرێتەوە. بەڵام ئیتر ئێمە لە ناو خۆمانە وا باوە یەکسەر بڵێین بە کەم خوێنەکە، لەبەرەوەی لە هەموویان باوترە لە مناڵانە. یەکسەر بەوە دەست پێ ئەکەین. باش، ئەگەر ئێمە بە زۆر خوێنەکە دەست پێ بکەین، خەستبوونەوەی خوێن. لە مناڵانە هەیە؟ بەڵێ هەیە، بەڵام بەو ڕێژە زۆرە نییە وەکو کە لە گەورە ساڵانە هەیە. ڕێژەی خەستبوونەوەی خوێن لە مناڵانا زۆر کەمترە لە چاو گەورە ساڵانە. بەڵێ. لەوەی کە من 6 ساڵە کارەکەم لە نەخۆشخانەی هیوا، یەکێک لە چارەخوازەکانمان هەر لەوانەیە جەنابیشت بیناسیت، لەبەر خەستبوونەوەی خوێنی هەردوو قاچیان بۆ بڕیوەتەوە و ئێستا بەردەوام لەسەر وارفارینە وابزانم. هۆکاری ئەمە چیە بۆ لە مناڵامە دەرەکەوێت؟ ئەو نەخۆشی باسێکی بەڵێ نەخۆشی خۆمانە ئەوە بەهۆی کەمی ئەنزایمێکە پێوترێ MTHFR enzyme deficiency یعنی کەمی ئەنزایمێکە یان با بڵین بەهۆی ئەو نەخۆشیەوە وای لێ هاتووە کە خوێنەکەی خەست بێتەوە کە خوێنەکەی خەست بێتەوە بۆتە هۆی گیرانی ئەو بڵین خوێنبەر و خوێنێنەرەکانی قاچی کە لەوەشەوە تووشی وەکو حاڵەتێکی ئەوەی کە خواردن ناچێت بۆ پەلەکانی خوارەوەی بۆیە ئێمە بڕیومانەتەوە قاچی و ئێستش لەوانەیە خۆت ئاگادار بی هەمیشە لەسەر عربانەیە و بە عربانەیەت و بەردەوام لەسەر ئەسپرینە بۆ ئەوەی ئەو خەستبوونەوەی خوێنە بەهۆی ئەسپرینەکە کەمێک ڕوون ببێتەوە و وەزعی خۆی باشتر بێت. پرسیاری ئەوەت لێ بکەم نەخۆشی وەکو خوێنبەربوون ئەگەر لە کوڕا بەڵێن باسی بکەین کە خۆی لە کوڕیشا باوترە وەکو هیمۆفیلیاکە ساسی جەنابتە بەهۆی سونەتکردنێکەوە بەهۆی بریناربوونێکەوە دەرەکەوێت و کەسەکەی تر بە دوای چارەسەر ئاگڕە بەڵام خەستبوونەوەی خوێن ئەمە خەڵک چۆن بزانێ مناڵەکەی هەیەتی یان نیەتی؟ مەسەلەن ئەمە دەمودان نییە بڵێ بە یەک ساڵ بێ بۆ لای دکتۆری دان و با فەحسێکت بۆ بکا و دەرکەوێ. ئەم خەستبوونەوەی خوێنە ئەگەرچی زۆر کەمە بەڵام زۆر مەترسیدارە تر گەشتۆتەوەی کە قاچی چارەخوازەکە ببڕدرێتەوە. چۆن ئەمە خەڵک بزانێ مناڵەکەی هەیەتی یان سەلامەتە؟ ئەمە ناوە طبەکەی polycythemia با بڵێین خوێن زۆریە. polycythemia ش بڵین نەوعە باوەکەی ئەوەی کە با بڵین congenital ەکەی بۆ ماوەیەکەیەتی. ئەم نەخۆشە عادەتەن سێکەی خورانێکی زۆری هەیە سەرئێشەیەکی زۆری هەیە بەهۆی زۆربوونی ڕێژەی خوێنەکەوە کە ئەگەر مناڵ بێ یان ئەگەر بڵین تەمەنی هەرزەکاری بێت لەگەڵیا تەنگە نەفەسێکی ئەوش هەر بەهۆی خوێن زۆرێکەیەوە یان کاتێک ئەچێتە حەمام یان کاتێ ئەچێتە دەرەوسێکی زۆر زووتر هیلاک ئەبێ لە چاویە. ئیتر ئەمە بەعزێکیان پێوترێ incidental finding ینی کە ئەچێ فەحسێکی بەڕێکەوت ئەدۆزرێتەوە. بەڕێکەوت ئەدۆزرێتەوە فەحسێکی بۆ ئەکات سەیرەکە خوێنی زۆرە. بەڵێ. ئینجا ئەم خوێن زۆریە یەکسەر تۆ تەنها بڵێین بەو پێکهاتەکانی خوێنە یەکسەر نابێ قەراری لەسەر بێی ئەمیش کۆمەڵێک criteria کۆمەڵێک مواسەفاتی هەیە بێ بچێتە ژێر باری ئەو مواسەفاتەوە ئینجا تۆ ناوی ئەو نەخۆشیەی لێ ئەنێیت. هەر لەوەی کە باست کرد سەری ئێشێ و زوو هیلاکە بێ و نازانم بۆ قاچ خورانەکەیان نا بەڵام ئەمانە هەموو ئەو کۆنیشانانە لەگەڵ کۆنیشانەکانی غودەیە لە یەکەچن غودەی تەمەڵ با بڵێین. ئەمە پرسیاری ئەوە بکەم بەپێی ڕێنمایەکانی حکوومەتی بەریتانیا لەو وڵاتە هەموو مناڵە بە 10 ڕۆژی بۆ یەکەم جار لە ڕێگەی پەنجەکانی قاچیەوە کە معلومی جەنابتە یەکەم فەحسی بۆ ئەکرێ بۆی بزان غودەی تەمەڵی هەیە یان نیەتی. ئێمە لێرە هیچ جۆرە پشکنینێکمان هەیە کە ئامۆژگاری بکرێت بۆ نە مناڵەکە لە 2 هەفتەیە لە یەک مانگیان لە 6 مانگیە ئەم پشکنینانی بۆ بکرێت؟ هیچ پشکنینێکی پێشوەختەمان نییە لێرە. ئەو پشکنینانی پێشەوە پێوترێ screening. ئێمە هیچ screening ێکمان نییە لێرە. ئێستا بە خۆشحاڵیەوە بۆ شێرپەنجەی مەمک و ئەوانە خەریکە وردە وردە دەست پێ ئەکا، بەڵام بۆ وەکو مناڵ هیچ پشکنینێکی و screening ێکی پێشوەختەمان نییە بۆیان. ئێستا کەسێک بینەری بەرنامەکەی ئێمەیە، مناڵەکەی 5 مانگە، 4 مانگە، ساڵێکە، 10 ساڵە، ئێمە دڵنیابێتەوە مناڵەکەی هیچ دانێک لەم نەخۆشیانەی نییە، بەڵام فەحسێکی خوێن بێ گەر لە ئەهلیش بیکا و هەرزان بێ چ ئامۆژگاریەک ئەکەیت؟ طبعا باشترینیان و هەرزانترینیان کە و زۆرترین معلوماتت پێ ئەڵێ complete blood count ە CBC. CBC ە کە پێکهاتەکانی خوێنت بە هەموو شێوەیەک پێ ئەڵێ ئەوە hint ێکی باشت پێ ئەڵێن شتێکی باشت پێ ئەڵێ کە لە هەمویان هەرزانترە لە حەچی مختبر هەیە لە هەموو شوێنێک هەیە لە خەستەخانەی حکومی و لە ئەهلیش هەیە لەبەرئەوە ئەوە ئەتوانی بۆی بکەیت تەنها بەوە بۆمان دەرئەکەوێت کە ئەم مناڵە خەستبوونەوەی هەیە یان نا بەڵام ئەمە بەس پێت ئەڵێ هەیەتی بەڵام دوایی پێویستمان بە کۆمەڵێک شتە پێویستە بچێتە ژێر ڕکێفی ئەوەی کە NCCN guideline دایناوە کە ئەم مواسەفاتانیان ئەم criteria نی تیابێ اینجا تۆ ئەتوانی پێ بڵێ ئەمە polycythemia rubra vera ینی بڵێ خەستبوونەوەی خوێنی هەیە یان نا. ئەو کاتە ئەوەی تر دکتۆری خۆی ئەیبینێت و فەحسەکەیان بەپێی پێویست بووە نووسرێت. ئەکید. کەوابێ ئێستا خۆت وابزانم خوانی بڕە کوڕەکت هەیە. تەمەنی چەنە؟ 6 ساڵ. 6 ساڵ خوا عەمر درێژی کا بیپارێزێ. سپاس دەکەم. ئێستا ئەگەر بۆ کوڕەکەی خۆت فەحسێک بکەیت باسمان کرد کە فەحسێکی غودە زۆر زۆر گرنگە کە بکرێ گەر تا ئێستا نەتکردبێت ببورە من ڕێگە پیشان نایەم بەڵام تەنها بۆ بینەرەکان ئەو نمونە باسیەکەی فەحسێکی غودە زۆر زۆر زەرورە کە بکرێت دەگەڵ فەحسێکی CBC هیچ فەحسێکی تر هەیە گەر مناڵێکی 6 ساڵ هەبێ نەیکردبێت و زەرور بێ بیکا بۆی کە دڵنیا بین لەوەی سەلامەتە لە نەخۆشیەکانی خوێن؟ ئەوەی کە زۆر زۆر ینی زۆر زۆر باوە ئەو CBC زۆر زۆر زەرورە چونکە تۆ ناتوانانی هەموو فەحسەکان بکەی بۆ مناڵێکی بڵین سەحی و کە هیچ مشکلەیەکی نەبێ ئیلا تۆ ئەبێ بە پێی ئەو نیشانانەی هەیەی ئینجا فەحسەکان بکەی. بەڵام بۆ دڵنیایی خۆت ئەوانەی کە ڕۆژانە ئەکرێت و کە زۆر باوە ئێمەش بۆ نمونە هەر پێمان ئەڵێن ئەم مناڵە وڵات تۆزێ بێتاقەتە تۆزێ گێژە تۆزێ هەر شتێکی بەسیتیە نیشانەیەکی بەسیتیە ئەڵێ بڕۆ فەحسێکی خوێنی بۆ بکە ئەم CBC چونکە ئەم CBC کۆمەڵێکی زۆر زۆر شت پیشانێ ینی مناڵەکە کەم خوێن بێ مناڵەکە خوێنی زۆر بێ ئەقراسیان خەپلەکانی خوێنی بەرز بێتەوەیان کەم سەرباری هەرزانی نرخەکەشی زانیارێکی زۆر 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 شتت پێ ئەڵێ زۆربەی شتەکانت پێ ئەڵێ. ئەی چی دەربارەی ڤیتامین دی و بی 12 ئەو دوو فەحسە؟ وەڵاهی ڤیتامین دیەکە لەگەڵ بی توێڵڤەکە ئەو ئەبێ بە پێی نیشانەکان بکرێ یانی پێویست ئەمە شتێکی ڕۆتین نییە وەکو فەحسی غودە و وەکو فەحسی CBC نییە. بەڵێ لای ئێمە بەداخەوە بۆ بە شتێکی ڕۆتین هەرچی نەخۆشێکە بینی سێکی ڤیتامین دیەکی پێ و زۆربەی زۆریشیان کەمە ڕاستە ئەمە ڤیتامین دیمان کەمە وڵاتێکی ناوانەی زۆر ئێستا ئەو هەتاوە ئەو جۆرە هەتاوەی ئێمە هەتاوی باشمان هەیە بەڵام خەڵک ناچێتە بەر هەتاو. ئەو کاتی هەتاوەکان کاتی هەتاوە باشەکە ناچێتە بەردەم هەتاوەکە یانی تۆ نیوەڕۆ بڕۆی ئەوە هیچ ئیسفادەیەکی وای لێ ناکەی ئەبێ ئەو کاتانە بڕۆی کاتە گونجاوەکان بۆتە بەڵام ئەمە شتێک نییە وەکو screening وەکو ڕۆتین بکرێت بۆ هەموو نەخۆشێک ئەوەی کە زۆر زۆر باشە زۆرترین معلوماتت پێ ئەڵێ بە کەمترین تێچوو ئەو CBC بەڵێ چونکە لێو ئەتوانی کۆمەڵێک زانیاری زۆر لەسەر خڕۆکەی سوور خڕۆکەی سپی خەپلەکانی خوێنت دەستکەوێت. اینجا با باسێکی زۆر خوێنیمان کرد کە نەخۆشیێکی زۆر کەمە بەڵام زۆر جددیە ئەکید پاشهاتەکانی زۆر زۆر جدین نەخۆشیی وەکو کەم خوێنی ئەمان لەم مناڵانە باوە زۆر لە گەورە ساڵانە زیاتر لە خانمانە باوە تاکو لە پیاوانە باو بێ من و تۆ وابزانم یەک ماوالی دنیا نزیکین لە یەکتریەوە زمانی کێمە گەورە بووین کوا کەم خوێنی هەبوو؟ زۆر ڕاستە ئەو کاتە وەعی نەبووە ئێستا وەعی باش هەیە دکتۆر وەعی نەبوو هۆشیاری نەبوو هۆشیاری نەبوو یان فەحس نەبوو ئەوەی کە ئێمە ئەیزانین دەربارەی نەخۆشیەکانی خوێن کەم خوێنی یان لەشت باش دروستی ناکە یان سەرچاوی خواردنەکانە باش نیە دروستە؟ کەم خوێنی خۆی کرێ بە ینی دابەشەکرێ بە چەند بەشێک باش فەر باشە کەم خوێنیمان هەیە با بڵێین بەهۆی کەمی ئاسنەوەیە کەم خوێنیمان هەیە بەهۆی کەمی ڤیتامین B12 و بەهۆی folic acid ەوەیە کەم خوێنیمان هەیە بەهۆی نەخۆشی جگەر و کۆمەڵی نەخۆشی گورچیلە و ئەو ئەوانەی کە لەشە باش دروستی ناکە. ئێمە ئەگەر باوترینیان باسکەین لە مناڵان چونکە دایمە شتە باوەکان وە باشترە باسی کەین iron deficiency anemia ینی کەم خوێنیە بەهۆی کەمی ئاسنەوە کە ئەمە کەمی ئاسنەکەش بۆ دروستە بێت بەهۆی خواردنەکەوەی جۆریتی خواردنی ئەو مناڵە لەوانەیە باش نەبێت ئەمیش ڕاستە باوترینیان بەهۆی جۆری خواردنەوەکەشە بەس لەوانەیە توانای گواستنەوەی ئاسنی ناو لەشی نەبێ ئەو کەسە ینی شەر نییە هەمووی هەر بەهۆی خواردنەوە بێت ئەویش کۆمەڵێک سەبەبی خۆیە با نەچینە زیاتر تەفاسیلەوە با باوەکە باسکەین ئەویش بەهۆی کەم کەمی ئاسنەکەوەیە. باش کەمی ئاسن دکتۆر زەردەشت ئاسن نیسک پڕ پڕە لە ئاسن زۆر زۆریش هەرزانە و مناڵیش زۆری حەز لێیە دروستە هاوڕای؟ تەواو. با باسی گۆشتی سوور نەکەین کە دەوڵەمەندترین سەرچاوەیە گریمان مناڵەکە حەزی لە گۆشتی سوور نیە خۆ توانێ ئای گۆشت بخوا خۆ توانێ نیسک بخوا دروستە؟ تەواو زۆر ڕاستە. جۆز سەرچاوەیەکی باشە ئەگەر واش نییە بفەرموو باش نییە زۆر ڕاستە. چی تریش؟ پاقلەمەنەکان بە عام و بە بالاخص نیسک زۆر زۆر باشە. بەڵێ. لەگەڵیا گۆشتی سوور و ئەوانەی کە پێکهاتەکانی گۆشتن. بەڵێ. ڤیتامین سیەکان کە یارمەتی هەڵمژینی ئاسنی تواوەی ناو لەش ئێن. بەڵێ. بۆ نمونە کاڵین ڤیتامین سی لە پرتەقاڵ و لە سندی و ئەمانەوە کە یارمەتی هەڵمژینی ئەو ئاسنە ئەیەن کە لە جسمتایە وای لێ ئەکەن کە زیاتر هەڵبمژرێ و ئیشی ڕۆژانەتی پێ بکەی. ئەگەر دایکێک مناڵێکی سەروو شەش مانگی هەبێ کە دەسەکا بە پێدانی خواردنی تەواوکەر ڕۆژی قاپۆچکەیەک ئەمەنە نیسکی باتێ لەگەڵ قاشێ پرتەقاڵ یان قاشێک سندی یان قاشێک لیمۆیە بڕی پێویستی ئاسن بۆ لەشی دابینەکە؟ ئەکید ئەوەیان ئەزانی چۆنە لەوانەیە ئەو مناڵە چکە شەش مانگ هێشتا بە تەواوەتی intestinal development ینی تەواو ڕیخۆڵەکانی دروست نەبووە. ڕیخۆڵەکانی دروست نەبووە بۆی وا باشترە یەکسەر ڕاستەوخۆ نییە گوشراوی باتێ ینی تەواوەتی بیگوشێ هیچ خڵتەیەکی پێوە نەبێ بەڵێ. چونکە توانای قوتدانی مناڵ وەکو توانای کەسێکی ئاسایی نییە. بێگومان. لەبەرئەوە ئەبێت تۆ وردە وردە بەو گوشراوە دەست پێ بکەی ینی بەس بە ئاوی پرتەقاڵ کە ئەویش بە ڕێژەیەکی کەم. بەڵێ. و نیسکەکەش بتوانێت زۆر زۆر بۆی بهاڕێت زۆر زۆر کەمی بکات و وای لێ بکات کە توانای قوتدانی هەبێ. بەڵام ئەمە هێشتا لەوانەیە پێداویستیەکانی پڕ نەکاتەوە. ئەی خۆ خورماش یەکێکە لەوانەی کە پڕ پڕە لە ئاسن و و زۆر هەرزانیشە و زۆریش بەردەستە لە وڵاتی ئێمە. بالضبط بالضبط بەڵام هەنێ جار لەگەڵ یا سەیرکەی مناڵێک یەت حەوت ساڵە هەموو ئەم شتانە ئەخوات. بەڵام لەگەڵ سێرێکی خواردنەوە گازەکان چا ئەم شتا ناخوات وای لێکات کە ئەمە ئیسفادەی لێ نەکات. کەواتە بۆی ئیسفادەی لێ بکا؟ بۆی ئیسفادەی لێ بکات ئەبێ ئەو مناڵە چا یانی ئەم چا کە ئێمە ئەزانین ئیسفادەی هەیە و باشە و خۆشە و هەموو شتێک ئەزانین بەس بۆ مناڵ یا وای لێ ئەکات ئەو ئاسنەی کە ئەیخوات لە ڕێگەی میز و پیسایەوە بهێنێتە دەرەوە بۆیە وا باشترە ئەگەر هەر خواردیشی با چەند سەعاتێک دوور بێ لە ئەو ژەمە سەرەکیەکانەوە بۆ ئەوەی ئیسفادە لەو ئاسنە بکات کە لە ڕێگەی خواردنەکانەوە دەستی ئەکەوێت. بیرمە لەم ماوەیە مناڵێکیان هێنا لەبەرین پزیشکی دەمودان جەنابت و بەشێکیش لە بینەرەکانەوە ئازانن لەبەروی کە قەترەی ئاسن ڕەنگی ڕەش دروست دەکات لەسەر دانەکان قەترەی ئاسن دان کلۆر ناکە تەنها ڕەنگی لەسەر دروست ئەکات چکۆ بەردەوام و پرسیارم لێ ئەکرێ بەڵام وتیان ئاوام 20 نازم ڕاستەیان ئەڵاوالم دکتۆری مناڵانەکە وتوێتی پێویستی لەشی بۆ ئاسن هەیە بەڵام قەترەی ئاسنی هەر بەرێ وەکو پزیشکێکی پسپۆڕی خوێن و شێرپەنجەی مناڵان، ئەگەر ئەم قسەیە ڕاست بێ وترابێ، زانستییە؟ بەڵێ، خۆ ئێمە کە عیلاج دائەنێین یان ئاسنەکە کە دائەنێین بە مەعنایەکی تر دوو نەوع بەکارهێنانیمان هەیە، پێی وترێ prophylactic، پێی وترێ therapeutic. بەڵێ. یانی وەکو عیلاج یان پارێزە یان چارەسەرە. بالضبط، یان چارەسەرە یان پارێز. پارێزە. ئەمە بۆچی؟ سەیرەکەی نەخۆشێک یە نیشانەیەکی زۆری هەیە، قژی ئەوەرێ، بێتاقەتە، تەرکیزی نیە، هەموو نیشانەکانی کەمی ئاسن. ئەمە تۆ وەکو عیلاج ئەیەیت. کە ئەمە جورعە و هەموو شتەکانی فەرقی هەیە بەڵام نەخۆشێک هەیە سەیرێکی یەک نیشانەی هەیە یان ئاسنەکەی هێشتا بڵین لە حدێکی نزیکە لە دابەزینەوە تۆ ئەتوانی وەکو پارێز بیتێ ینی ئەو قسەیە قسەیەکی تەواوە ئەتوانی وەکو پارێز بیتێ بەڵام جورعەکانی ئەم لەگەڵ جورعەکانی پارێز لەگەڵ جورعەکانی عیلاج چارەسەرە فەرقیان هەیە. بەڵێ لەم لوتکە زانستیەی کە دووەمین لوتکەی زانستی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێنە لە سلێمانی، ئاگدارم کە زیاد نزیکەی 50 وانی زانستی وترێت و 53 وانە بێژ بەشدارن لەم بابەتەیە. هیچ شتێکی تیا بوو تایبەت بە کەم خوێنی لە مناڵانە؟ بۆ کەم خوێنی وەکو کەم خوێنی یەک دوو دکتۆرمان لە هەولێرەوە هاتبوون ئەنی وەکو چەند نەخۆشیێکیان باس کرد وەکو خۆی direct هەموو شتەکان باس نەکرا بەڵام چەند نەخۆشێکیان هەبوو وەکو case report باسیان کرد. لە دوو توێی بابەتەکانە باس کرا. باسی هیمۆفیلیای بەڵێن باسی هیمۆفیلیا کرا کە ئەویش هەر خۆتەزانی خوێنبەربوونی مناڵان. بەڵێ خوێنبەربوون باسی ئاوە لەگەڵ کەم خوێنەکەشا وەکو case یەک دوو case یان باس کرد لەگەڵیان. بەڵێ عادەتێک هەیە لە ناو عەرەبا دکتۆر زەردەشت هەموو ڕۆژێ نیسکە خۆن هەموو ڕۆژێک بە تایبەتی لە ژەمی ئێوارانە. کەم کەمیش لای خۆمان خەریکە بێ بە باو کە خەڵک بۆ بەیانیان نیسک بخوا. ئەگەر پرسیار لە دکتۆر زەردەشت بکەم هەر لەم گفتوگۆ کوردەی کە ئەنجاممانە نیسک سەرچاوەیەکی دەوڵەمەنی ئاسنە بۆی مناڵ تووشی کەم خوێنی نەبێت کە باوترین جۆری کەم خوێنی لە مناڵانە خورما سەرچاوەیەکی دەوڵەمەنی ئاسنە و چیتر دکتۆر زەردەشت ئامۆژگاری خەڵکەکە کە ڕۆژانە بیدا بە مناڵەکانی بۆی لە ئەگەری کەم خوێنی پارێزراو بێت. بەڵێ ئێمە ئەگەر بچکە بە پێی تەمەنەکانە تۆ ناتوانانی تەمەنی زۆر مناڵ بێت هەنێ شتی بیتێ. با بڵێین لە سەروو یەک ساڵەوە. لە سەروو یەک ساڵەوە تۆ ئەتوانی ئەو ڤیتامین سیەکان زۆر زۆر باشە نیسک و پاقلەمەنیەکان زۆر باشە ئەگەر تەبعەن ئەمیر نەخۆشی پاقلی نەبێ و ئەم کێشانەی تری نەبێت چکە تۆ هەموو جارە بێ بگەڕێتەوە بۆی ئەگەر مشکلەیەکی تری نەبێ لە گۆشتی سوور سەوزەکان کە ئەمانە ڕیشاڵی تیا زۆر زۆر باشن ئەم شتانە زۆر زۆر باشترن لەوەی باشترە بیخوات کە ئەندۆمی بخوات خواردنەوە گازیەکان بخوات یانی سەیرکەی هەمووی جپسێکی پەتاتەی پێ ئەمانە هیچ مەسدەرێکی تیا نیە هیچ شتێکی تیا نیە بەتایبەتی ئەم ئەندۆمیە بەتایبەتی ئەم جپسی پەتاتە و ئەم شتانە سەیرێکی مەسدەرێکی باش سەرچاوەیەکی باش نییە بۆ ئاسن ئەوانەی کە سەرچاوی باشن بۆ ئاسنەوەی کە باسمان کرد تۆ هێلکە ئەتوانی بخۆیت گۆشتی سوور پریشک ڤیتامین سیەکان هەر هەمویان بە شێوەیەکی گشتی ئەگەر تۆ نەتوانی کۆنترۆڵی بکەی مەجبوری تۆ لە ڕێگەی دەمەوە بە شروب ئەیەی بە مناڵەکە بەڵام ئەم شروبانە مشکیلیان هەیە ئەو مناڵە تامی ناخۆشە نایخوا تووشی gastric upset یان تووشی دڵتێک کێشەکانی گەدە و ئەوانە ئەبێت ڕەنگی پیسایەکی ئەگۆڕێ ڕەنگی دانی ئەگۆڕێ کە ئەمانە خۆی لە خۆیان مزاعفاتی ئەو عیلاجەن ینی دەوەچێ بۆ دایکەکەش و بۆ مناڵەکەش بۆ هەردوو لایەن ناخۆش بێت. ئەگەر گۆشتی سووری وەکو گۆشت نەیخوارد تەنها ئاوی گۆشتەکە بخوا هەمان سوود وەرەگرێت؟ ئەویش هەمان سوودی هەیە بەس وەکو گۆشتەکە نییە چونکە وەکو گۆشتەکە خۆی مەسدەرێکی زۆر زۆر باشە بۆ سەرچاوەیەکی زۆر باشە بۆ ئاسن بەس ئەگەر هەر هیچ نەبێت ئاوی گۆشتەکەش بخوا هەر ئیسفادەی لێ ئەکات. یەک بابەتی تر هەبوو لە سەرچاوە ڕووەکیەکانی ئاسن و B 12 و فۆلیکیشە ترشی فۆلیکە folic acid چەوەنەری سوور. ئەویش یەکێکە لە مەسدەرەکان بۆ ڤیتامین بۆ folic acid یش و بۆ ڤیتامین 12 بەس ڤیتامین دوانزەکە زیاتر لە هێلکە و لە سپیایی و ئەمانەشە زۆر زۆر باشە بخورێت. شیر و ماست و پەنیر و جەماعەتەکەی. بەڵێ سپییەکان. یەکێک لە ڕێگا ئاسانەکانی ئامادەکردنی چەوەنەر ئەوەیە کە. چەوەنەری تەڕ ئەتوانین لە بازار بکڕیت بە عساڕەی گێزەر جیای بکەیتەوە، یەک پەرداخ شەربەتی پرتەقاڵ، نیو پیاڵە تا پیاڵەیەک شەربەتی چەوەنەری تێ بکەی، ئەگەر ئەمەشت هەر بۆ نەکرا لە دوکانی ترشیات فرۆشتەکانە چەوەنەری ئامادەکراو هەیە بیێنەرەوە ماڵە تۆزێک پرتەقاڵ یان تۆزێک لیمۆی بەسەرا بکوژە یان نارنجی بەسەرا بکوژە، تام و چێژێکی زۆر زۆر خۆشی هەیە و سەرچاوەیەکی باشی ئاسن و folic acid و B12 یشە. هاوڕای؟ تەواو. جەنابی دکتۆر بە باشی باسمان لە کێشەی کەم خوێنی کرد کە فەرمووت باوترین جۆری نەخۆشی خوێنە لە مناڵانە کە شێرپەنجەی نییە. باسمان لە زۆر خوێنی کرد کە نەخۆشیێکی کەمە بەڵام نەخۆشیێکی زۆر جدیە و ئەکرێت دەرەنجامی زۆر مەترسیداری هەبێ، بەڵام وا تێگەیشتم لە قسەکانی بەڕێزت کە هەردوو جۆری نەخۆشی خوێنەکە تەنها بە فەحسێکی CBC شتێکت پێ ئەڵێ و دوایی ئەچیتە بڵین تەفاسیلێکی زیاترەوە. بەڕاست ئەگەر مناڵێک هات و لەو فەحسانەیە دەرچوو پێویستی بە بینینەوەی دکتۆری مناڵانەیە، هەر بینەرین بۆ لای دکتۆری مناڵان بە گشتی یان ئەو دکتۆرانەی کە لە هیوا کارەکەن؟ بەڵێ ئێمە نەخۆشخانەی وا tertiary center care ە، یعنی ئێمە سێهەمین. ئەتوانین ئەوەی کە بڵین فەحسەکە ئەکات دکتۆرێکی مناڵان بیبینێ، ئەگەر دکتۆری مناڵانەکە زانی مشکلەیەکی خوێنی هەیە ئەتوانێت لێو ئیحالەمان بۆ بکە، چونکە یان ئەشتوانن لە هەموو مەرکەز سەحیەکانە بڵین کە دکتۆری مقیم یان تەدەڕوج دانیشتووە ئەوانیش ئەتوانن بۆمان بنێرین، چونکە ئێمە ڕاستەوخۆ نەخۆش ئاوا بێت وەکو ئیستیشاری ڕاستەوخۆ نەخۆشخانەی هیوا نایبینێ، ئیلا ئێمە ئەبێت referral paper ینی وەرەقەی ئیحالەی پێ بێت. وەرەقەی ئیحالەی پێ بێت ئینجا ئێمە ئەتوانین بیبینین. هەرچی هاتە هیوا تر نەخۆشەکەی مەترسیدارە؟ نا شەرت نییە، ئێمە چەندێک نەخۆشی ینی شەش ئەوەنە حەو ئەوەنە نەخۆشی پاکمان هەیە ئینجا ئێمە نەخۆشی شێرپەنجەمان هەیە. بەڵێ نا شێرپەنجەییتان هەیە ئینجا ی شێرپەنجەتان. ئینجا شێرپەنجەییمان هەیە. بەپێی داتاکانیش ئەوە هەر دەرکەوتووە کە ئێمە نەخۆشیە ناشێرپەنجەییەکان کە لە نەخۆشخانەی هیوا بینراوە زۆر زۆر زیاترە وەک لە نەخۆشی شێرپەنجەیی. بەڵێ باسێکی خوێنبەربوون و خوێنمەیینیش بکەین. یەک پەنێڵێکی تایبەتتان هەیە تەنها تایبەتە بە هیمۆفیلیا کە وابزانم هەر لەناو هیمۆفیلیایە چوار یاخود پێنج بابەتی زانستی ئەوترێتەوە، هەر خۆشمێشێک منوانێکە لەسەر دەمودان و هیمۆفیلیا قساکەم. ئەمە تا هیمۆفیلیا topic 1 2 3 4 5 6 7 وڵا هەشدانەیە، هەشدانە بابەتتان هەیە. جەنابی دکتۆر هیمۆفیلیا وەکو کەم خوێنی لە کوڕان و کچانی شادەرەکەیان تایبەتە بە یەکێکیان؟ تایبەتە بە کوڕان. تایبەتە بە کوڕان. بۆچی تایبەتە بە کوڕان؟ بەری ئەو خۆی ئەو هیمۆفیلیا بەهۆی کەمی فاکتەری هەشتەوە ئەبێت. بەڵێ. و بەپێی ئەو جێنیتیکەکەی لەسەر ما بڵێن لەسەر کرۆمۆسۆمەکان ئیلا تایبەتە بە کوڕان. یەک لە 5000 کەس توشبووی هیمۆفیلیامان هەیە. ینی خۆی لە هەموو 5000 کوڕێک یەک دانیان بەڵێ توشبووی هیمۆفیلیا. توشبووی هیمۆفیلیا. ئەمە ئەگەر طبعا خۆتەزانی ئەمە ویراسە دەوری هەیە. بەڵێ. بڵێن لەبەرەوە بۆیە وا باشترە ئەو کەسانی کە زەواجەکەن ئەگەر لایەکیان هەیبێت وا باشترە پێش ئەو فحسەکانی بۆ بکرێ بزان لاکەی تریشیان ئەگەر خزم بن بۆیە بزانن ئەوانیش هەڵ بڵین هەڵگری ئەو جێنیتیکەن یان نا، بۆ ئەوەی کە تۆ هەموو وڵاتێک وایە بۆ ئەوەی وردە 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 ئەو نەخۆشیە نەهێڵی، چونکە ئەو نەخۆشیە خۆ لە وڵاتانیشا هەبووە بەڵام ئێستا ڕێژەکەی بۆ کەم بۆتەوە، چونکە ئەوان بڵێن ژن و ژنخوازیان لەناو خۆیانە کەمە، یان ئەتوانم هەر بڵێم نییە، بۆ ئەوەی وردە وردە ئەم شتانە ینی کۆمەڵێک نەخۆشی تری شێرپەنجە هەیە کە ئەمانە جێنیتیکن یان با بڵێین ویراسین، بۆیە وا باشترە ئەو فەحسانە بکرێت بۆ ئەوەی وردە وردە ئەم نەخۆشیە وەکو ثەلەسیمیا بەڵێ ئەم نەخۆشیانە سەر داهاتم دەربارەی ئەوە بێت، بەڵام ئێستا من وا تێگەم لە فەرمایشتەکانی جەنابت کە هەتا بکرێت لەگەڵ ئامۆزا و پورزا و خاڵۆزا و ئەمانەیە هاوسەرگیری ئەنجام نەدرێت. ئەگەر بشکرێت ئەگەر یەکێک نەخۆشیەکی تیا هەبوو لە لایەکە لاکەی تریش بڵێن فەحسێک بکات بۆیە بزانە ئەویش هەڵگری ئەو جینە نییە، بۆ ئەوەی سبەینێ هەم بۆ خۆیان بۆ دایک و باوکەکە و هەم بۆ ئەو مناڵەش لە تەعزیبا نەبن، چونکە ناخۆشە یانی تۆ ئیتر ئەگەر مناڵێک لە عایلەکەیان نەخۆش بێ هەموو عایلەکە پێوەی نەخۆشن، هەر مناڵەکە نییە نەخۆشە، بێگومان عایلەکە هەمووی نەخۆش. بەڵێ ئەگەر هاتوو کوڕ و کچێک ئەگەر خزمیش نەبن دەکرێت هەردوو لا هەڵگر بن، چونکە معلومی جەنابتە هیمۆفیلیا کچان بەڵێ نەخۆشەکەیان پێوە دەرناکەوێت بەڵام هەڵگری جینەکە carrier ن. بە تایبەتی ئەگەر دایک یان باوکی مناڵەکە هەڵگر بێت لە کچەکانە دەرەکەوێت. لەسەر X ەکەی ڕاستە. بەڵێ ئەگەر هاتوو کچێک و کوڕێک ئەگەر غیرەش بن بە یەکتری لە ڕووی خزمایەتیەوە پشکنینیان کرد دەرچوو هەردووکیان هەڵگری جینی هیمۆفیلیان، ئەمە ڕێگرە بێ لەوەی کە زەواج بکەن؟ وەی با باشترە نەکرێت. ئەکید چونکە ئەو مناڵە لەوانەیە تووشی هیمۆفیلیا بێ. خۆشتەزانی هیمۆفیلیا سێ نەوعمان هەیە، بڵێن کەممان هەیە، وەسەتمان هەیە، زۆرمان هەیە. ئەمە بەپێی ڕێژەکەیەتی خۆی، normal range ەکەی لە سا 50 بۆ لە سا 150. ئەگەر لە 5 بۆ 50 بێ ئەوە کەمەکەیە، mild ەکەیە. لە 1 بۆ 5 بێ ئەو moderate ەکەیە، لە خوار یەکەوە بێت ئەوە خراپەکەیە، توندەکەیە، زۆر زۆر خراپە. تۆ نازانی ئەم دوو کەسە ئەگەر زەواج کە نازانی چ بڵێ چ نەوعێکیان تووشەوێ. لەوانەیە هەر ئەو نەخۆشە زۆر توندەکەی توش بێت و بەهۆی نەزیفەوە وەفات کە. ینی بۆیە وا باشترە کە ئەو دوو کەسە زەواج نەکەن. تا ئەو شوێنەی ئاگداریت لە کلینیکی پشکنینی پێش هاوسەرگیری فەحسی هیمۆفیلیا؟ نەخێر، فەحسی تەلەسیمیا ئەکرێ. بەڵام باشترە کە خەڵکانێک خزم بوون تاکید بنەوە، یان ئەگەر لە عایلەکەە هیمۆفیلیا هەبوو. ئێستا چۆنە؟ ئەگەر تۆ لە ئافرەتەکەیە ئەگەر خزمیش نەبن، سەیەکی برایەکی یان مامێکی یان خاڵێکی یەکێکی هیمۆفیلیای هەیە، ئەوە باشتر ئەو ئافرەتەش فەحس کا پێش زەواجەکە ئەگەر لەمانیشا هەبێ. بەڵام ئەگەر لەمانا نەبێت، ئەگەر ئەم carrier یش بێ هەڵگریش بێ، ئیتر هەر بە جینی هەڵگرەکە ئەڕوات، ئەوان کێشەی نابێت. بەڵێ. دەربارەی ئەم بابەتانە پرسیاری ترمان زۆر ماوە، چونکە دەربارەی ثەلەسیمیا و دەربارەی نەخۆشەکانی خوێن لە دووهەمین لوتکەی زانستی لە کوردستان بۆ نەخۆشەکانی خوێن و شێرپەنجەی خوێن پاش کەمێکی تر ئەگەڕێنەوە خزمەتتان، لەگەڵمان بن. دووبارە سڵاوتان لێبێت لە درێژەی چاوپێکەوتنەکەمان لەگەڵ بەڕێز دکتۆر زەردەشت بەکر، پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی منداڵان لە پەراوێزی دووهەمین لوتکەی زانستی کوردستان بۆ نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێن لەگەڵتانە بەردەوامین. پێشتر باسمان لە کەمخوێنی و زۆرخوێنی و هیمۆفیلیاش کرد، ئێستا باس لە ثەلەسیمیا ئەکەین. جەنابی دکتۆر هەر لەم لوتکە زانستی کە ئێوە ئەنجامی دەدەن یەک دانە پەنێڵتان هەیە تایبەتە بە ثەلەسیمیا کە لە ئەجەندای کۆنفرانسەکە هەیە لە ڕۆژی دووهەمە یەک دوو سێ چوار دانە وتاری زانستی یاخود توێژینەوەش پێشکەش دەکرێت دەربارەی ثەلەسیمیا. دۆخی ثەلەسیمیا لە کوردستان بە گشتی و لە سلێمانی بە تایبەتی لە کوێیە؟ بەڵێ دۆخی ثەلەسیمیا لە ئێستا زۆر باشترە لە ڕابردوو. بەڵێ. لەبەرەوەی هۆشیاری تاکەکان بۆ ثەلەسیمیا، بۆ نەخۆشی تەلەسیمیا باسکەین زۆر زۆر باشترە وەکو لە جاران. بەس باسی تەلەسیمیا لەوانەیە بۆ نەخۆشیەکانی تر هێشتا ئێمە هۆشیاریمان نەگەشت بێتە ڕادەیەکی باش، بەڵام بۆ نەخۆشی تەلەسیمیا ئێستا زۆر باشترە، چونکە تاکەکان کە زەواج ئەکەن و ئەو پشکنینەی پێش زەواجیش ئەکرێت پێیان ئەڵێت کە ئەم دوانە هەڵگر بن یان ئەم دوانە نەخۆشی تەلەسیمیاکەیان هەبێت پێیان ئەوترێت. بۆیە ئەو زەواجە کە پێیان وترا کەسەکان خۆیان بیر ئەکەنەوە و ئەکیدیشم کە ئەو زەواجە ڕێک ناکەوێت و ئەو زەواجە ناکەن، چونکە هەڵگر و هەڵگر ئیحتیمالی دروستبوونمان بە ثەلەسیمیای گەورە زۆر زۆر ئەبێت. هەر وەکو هیمۆفیلیاکە ئامۆژگارێکە کە خەڵک لەگەڵ خزما زەواج نەکا؟ بەڵێ ئەگەر ئەمانیش ثەلەسیمیا هەبێ لە عایلەکەیا، چونکە دوای ئەویش هەر دیسانەوە مناڵێک ئەبێت ثەلەسیمیایە و ئینجا جاری وایە پێویستمان بە بڵێین چاندنی مۆخ ئەبێ. سەیرێکی ئێمە چەند نەخۆشمانەوە بۆ وا بووە، چوار مناڵی هەبووە، هەر چوار مناڵەکەی تەلەسیمیای گەورە بووە، کەسێک نەبووە کە مۆخی خۆی باتێ بەو مناڵە. ئیتر تۆش ئەم هەموو خوێن وەرگرتن و ئەمانە تەمەنیان کورتترە بێت، یانی خۆتەزانی ناتوانن quality ژیانیان باش نابێت. بەڵام لە کلینیکی پشکنینەکانی پێش هاوسەرگیریە پشکنینی ثەلەسیمیا ئەکرێت و ڕێنمای پێویست وەرەگیرێت. زۆر باش، کەواتە ئامۆژگاری هەموو کوڕ و کچێکی گەنجەکەیت پێش ئەوەی لە ڕووی ئاینیەوە لای مامۆستایەکی ئاینی مارە ببڕن یاخود هاوشانی ئەوە لە حکومەتیش کارەکان جێبەجێ بکەن و پشکنینەکان بکەن. ئەکید ئەوە زۆر زۆر زەرورە بۆ ئەوەی خۆیان و ماڵ و مناڵ و هەموو کەسێکیان تووشی ئەو گرفتە نەبن، چونکە بەڕاستی تەلەسیمیا یعنی ئەگەر لە مستەقبەلا ئیسفادەشی نەکرد لە ئەو بڵێن ئەم خوێن و شتە ئەبێ پێویستی بە چاندنی مۆخە، ئەم چاندنی مۆخە کولفەیەکی زۆر زۆرە هەم لەسەر خۆی هەم لەسەر حکومەت هەم لەسەر هەموو ئەو لایەنانەی کە پەیوەستن بەو حاڵەتەوە. ئەگەر برادەران لەم کامێرەی گشتیەوە ئێرەم بۆ zoom بکەن بەبێ زەحمەت، ئەمە ئەجێندای دووهەمین لوتکەی زانستی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێنە لە شاری سلێمانی کە بە هەماهەنگی نەخۆشخانەی هیوا و نەخۆشخانەی نانەکەلی و نەخۆشخانەی ژیان و هەروەها سنتەری ژین و کۆمەڵی عێراقی بۆ نەخۆشیەکانی خوێن و و نەخۆشخانەی ژیانەوە ئەنجام دەدرێت لەگەڵ کۆمەڵی کۆمپانیای کەرتی تایبەتە کە ئەوان ئەرکی مادیان لە ئەستۆ گرتووە، تەبعەن هەموو ئەمانە لەژێر چەتری وەزارەتی تەندروستیا کۆبنەوە. لەم لاپەڕەی ئەجێنداکەیە کە باس لە وانەبێژەکانەکە، ئەلێرە جەنابی دکتۆر زەردەشتمان هەیە کە جەنابیان وەکو وانەبێژ لە لوتکە زانستیەکەیە بەشداریە بن. حەزەکەم ئەگەر وەرتان گرت لێرەوە باس لە پرسیارەکان بکەم دەربارەی وانە زانستەکەی دکتۆر زەردەشت. دکتۆر ئەو وانە زانستی کە جەنابت پێشکەشت کرد هاوشانی 50 وانەبێژی تر باست لە چیە کرد؟ باسم لە نەخۆشیێکی دەگمەنە کرد کە ناوی neurofibromatosis type one ە کە لەوانەیە بە کوردی نەتوانم تەرجمەی کەم ڕاستەکەی چکە هیچ معنایەکی نییە بەڵێ ناتوانم تەرجمەی کەم بە ئەم نەخۆشیە لە نەخۆشیەکانی خوێنی بێوەیەکانە ناشێرپەنجە یاخۆ شێرپەنجەیە ئەمە بەهۆی خەلەلێکەوەیە لە جینی neurofibromatosis one gene ە ئەمە کۆمەڵێک criteria ی هەیە کۆمەڵێک مواسەفاتی هەیە کە یەکێک لەو criteria انە یەکێک لەو خەلەلانە ئەبێتە هۆی دروستبوونی شێرپەنجە یعنی ئەگەر نەخۆشێکت هەبێت ئەم نەخۆشیی هەبێت کەسێکت هەبێت ئەم نەخۆشی هەبێت ئیحتیمالی دروستبوونی شێرپەنجەی 20% زیاترە لە چاو کەسێکی ئاسایی هاوتەمەنی خۆیان. ئێستا ئێمە نزیکەی 12 نەخۆشمان هەیە لە هیوا لەم شێوەیە، بەڵام تەنها چوار نەخۆشیان تووشی شێرپەنجە بووە. ئەم نەوعە نەخۆشیە شێرپەنجەکەی لە شوێنێکا دروستەبێت لەسەر دەماری چاوە کە بە هیچ شێوەیە نە عەمەلیات ئەکرێت نە تیشکی بۆ ئەکرێت، تەنها و تەنها کە ڕێگەیەکمان هەبێت چارەسەری کیمیاویە بەداخەوە. کەواتە سەرباری کە نەخۆشەکە زۆر کەمە زۆر مەترسیداریشە. زۆر زۆر مەترسیداریشە چونکە کۆمەڵێک شتی هەیە کۆمەڵێک با بڵێین ماکی هەیە کە لەگەڵ ئەم نەخۆشیایە کە مشکلە بۆ نەخۆشەکە دروست دەکات سەیرەکەی مشکلە لە دڵیا هەیە مشکلە لە گەشەکردنیا هەیە مشکلە لە ئێسکەکانی پەلەکانی خوارەوە هەیە کە ناڕێک ئەبن لانێ پێویست بە عملیات بکە شێرپەنجەیان توش ئەبێت گرێی گەورە گەورە دروست بێت ئەگەر خۆت هات بێت تە محازڕەکەەوە ئێمە شتێکمانێ ناوی plexiform neurofibroma سێکی گرەیەکی زۆر زۆر گەورە دروست بێ هەنەجار لەسەر گورچیلەی دروست دەبێت ئەبێتەوەی گیرانی بۆری میزی هەنێجار لە دەموچاویا دروست دەبێت سێکی لەوانە بینی بێتان پێش شتێکی گەورە بەرەوەیەتی هەنی کۆمەڵێک مەشاکیلی زۆر زۆری هەیە. ئەم نەخۆشیە لە زەواجی خزمایەتیا زیاترە بە یاخود هەر بیتاقەیەک و دەرەچێت؟ ئەمە خۆی autosomal dominant ە یعنی ئەمیش هەر بە هەمان شێوە لە خزما دروست ئەبێت بەڵام احتیمالەکەشمان هەیە کە بڵین بازدانێک ڕووبات و لە کەسێکا ڕووبات کە لە عایلەکەشیانە نەبێت ئێستا حالیەن نەخۆشێکم هەیە کە history ێکی تەواوم لێ وەرگرتووە لە هیچ نەخزمن و نە لە عایلە هیچیشیانە ئەم حاڵەتەیان بینیوە کەواتە ئەمە ئەو حاڵەتێک ئێمە پێوترێ mutation یان بڵێ بڵین بازدانێکە بەڵێ بازدانێکی جینە ڕوویا و دروست بوو بەڵام خۆی باوترینیان بەهۆی خزمایەتی و بەهۆی ویراسەوەیە. وەکو ثەلەسیمیا لە کوڕان و کچانە دەرەکەوێت یان وەکو هیمۆفیلیا تەنها لە کوڕانە دەرکەوێت؟ لە هەردووکیانە لە هەردووکیانە دەرەکەوێت. ئەگەر بجوڵێین بەرەو نەخۆشیە شێرپەنجەییەکانی خوێن لە مناڵانە بە شێوەیەکی گشتی لە گەورە ساڵانە یان لە لیمفەکانە کە ئێوە پێڵەن لیمفۆما تێبینیم کرد لێرەش یەک پەنێڵی تایبەتتان هەیە دەربارەی لیمفۆمایە یاخود لە مۆخی ئێسکایە کە پێڵەن myeloma ئێوە بڵین بە زمانە زانستێکە یاخود نەخۆشیەکی کتوپڕی خوێنە کە بە acute ناوێ بەنێوە لیوکیمیاکان لە هەمووی باوترە یاخود لە نەخۆشیە درێژخانەکانە کەمە لە مناڵانە نابینێ بە تایبەتی CLL معلومی جەنابتە کە لە مناڵ عادەتەن نابینێ لە گەورە ساڵان نابینێ بەڵام ئەگەر باسی سیان یەکەم کەین ئێستا تەنها دەربارەی لیمفۆما و myeloma 1 2 3 4 5 6 7 هەشت دانە وتاری زانستی پێشکەش کراوە لە ڕۆژ یەکەمی لوتکە زانستەکەیە لیمفۆما و myeloma ش هەردووشیان لە مناڵان دەرەکەون؟ بەڵێ ئێمە ئەگەر باسی شێرپەنجە بکەین بە شێرپەنجەکانی خوێن. شێرپەنجە بەڵێ لە مناڵانە شێرپەنجەی گرێ ڕەقەکانە لەگەڵ شێرپەنجەی خوێنە شێرپەنجەی خوێنیش دابەشەکرێت بۆ چەندانەیەک لیمفۆما وەکۆی کە خۆت وتت لەگەڵ لیوکیمیا کە بڵین ئەم دوانیان باون ئینا کۆمەڵێکی ترمانی هەر لە خوێنان بەڵام ئەوانە تۆزێ کەمن برەبان نەچینە تەفاسیەوە لەوەشا لە شێرپەنجەی لیوکیمیاکەیا بڵین شێرپەنجەی خوێنەکە. ALL acute lymphoblastic lymphoma leukemia لە هەمویان باوترە. ئەمە پێی ئەوترێت شێرپەنجەی ینی acute ە توندە کتوپڕە. کتوپڕە و مدەی چارەسەرەکەی تهدید کراوە. مدەی چارەسەرەکەی تهدید کراوە. ئەمە لە هەموو شێرپەنجەکانی مناڵ لە هەمویان باوترە و لە 25% کۆی شێرپەنجەکانی مناڵانە. یانی لە هەموو چوار مناڵێکی دەستنیشان کراو بە شێرپەنجە یەکێکیان ALL بالضبط یەکێکیان ALL. ئەزانم دەربارەی leukemia ئێوە بڵێن panel یش ترتان هەبووە کە لێرەش 2 3 4 5 6 7 8 9 وتاری زانستی پێشکەش کراوە کە دەکرێت وتار بێت دەکرێت توێژینەوەی زانستی بێت لە دەستنیشانکردن و چارەسەرکردنی leukemia ئێمە لە کوردستان بەگشتی لە سلێمانی لە تایبەتی لە کوێ؟ لە بۆ چارەسەرکردنی شێرپەنجەی خوێنی مناڵان لە لای ئێمە زۆر زۆر باشە چونکە لەسەر ستاندەردی عالەمی ئەڕۆین و ئەو بەحسەی کە من کردومە لە لە کاتی دامەزراندنی نەخۆشخانەی هیواوە لە ناوڕاستی مانگ لە ناوڕاستی ساڵی 2007ەوە هەتاوەکو یەکی چواری 2010 ستاندەردی عالەمی 80% بۆ 85 نسبەی نەجاحیان. لای خۆمان نزیک ئەبێتەوە 70% بۆ 75 یانی ئەمە شتێکی زۆر زۆر دڵخۆشکەرە. زۆر نزیکین. زۆر زۆر نزیکین یانی ئێمە ئەگەر 10 نەخۆشمان با بڵێین بە زمانەکەی عامەکە باسی کەین ئەگەر 10 نەخۆشی شێرپەنجەی خوێنی مناڵانمان هەبێت حەوت نەخۆشمان بە تەواوەتی باش ئەبێتەوە. الحمدللە. کە ئەمە شتێکی زۆر زۆر دڵخۆشکەرە یانی نسبەی نەجاحێکی باشمان هەیە. ئەوەی کە جەنابیشت کردووتە لە نێوانی ساڵانی 2007 تا 2008. لە ڕۆژی دروستبوونی خەستەخانەی هیواوە هەتاوەکو یەکی چواری 2018. کە لەوانەیە ئێستە زۆر باشتریش بێت کاتە لەم شەش ساڵی ڕابردووە هەم دەرمان باش بووە هەم پێداویستی باشتر بووە و هەم توانای پزیشکەکانیش لە نووسین و لە بەکارهێنانی چارەسەرە کیمیایەکانە باشتر بووە. ئەکید ئێمە ناتوانین بڵێن مقارنەی خۆمان کەین بە وڵاتانی مقارنەی خۆتان بە خۆتان هەر بۆ نمونە ئێستا بەڕێزت لە مادام توێژینەوەکەت لە 2007 تا 18 یعنی تۆ لە 2019ەوە ئەخسای دروستە؟ باشە دکتۆر زەردەشتی 2019 لەگەڵ دکتۆر زەردەشتی 2024 یەکێکە؟ نا ئەکید زۆر زۆر فەرقەکە چکە تۆ دایمە بە توێژینەوەی زانستی و بە بینینی نەخۆش و بەم شتانە زۆر زۆر فەرقەکە ئێستش کە من پرسیارم کردوو کە خۆمان لە وەزعەکەین نسبەی نەجاحمان یعنی هیچ دانەبەزیوە بەرەو پێشتر ڕۆشتووە ینی لەوەچێ لە سا 75 بۆ 80 بێن لە 10 نەخۆش حوت بۆ هەشت نەخۆشمان باش بێتەوە کە ئەمەش سوپاس بۆخوا شتێکی زۆر زۆر باشە نزیکین لە وڵاتانەوە. خوا بەسەرێ. لەم توژینەوە زانستیانەی کە دەربارەی leukemia باس کرا کە جەنابت حەزت کرد لەسەرەوە تەرکیز بکەین لەبەرئەوەی کە باوترە لەوانی تر هیچی تازەتان گوێ لێ بوو؟ ئەکید تۆ ئەمە گۆڕینەوە ئێستا ئێمە لەسەر پرۆتۆکۆڵێک ڕۆین ئەتوانم بڵێم هەموو عراق لەسەر ئەم پرۆتۆکۆڵە ڕات UKALA United Kingdom ALL ئێمەش لەسەر ئەو پرۆتۆکۆڵە ئەڕۆین ئەم پرۆتۆکۆڵە عالەمیە لە وڵاتی بەریتانیا بەکارەهێنرێت تەنها ئەوەیە کە لەوانەیە کۆمەڵێک مزاعفات لای ئەوان دەرکەوتبێت لە وڵاتانی بەریتانیا لای ئێمە دەرنەکەوێت ئەمەش بەهۆی ئەو جێنێتیکە جیاوازەی کە لە بینی ئێمە و ئەوانە هەیە ینی جێنێتیک و جیناتی بڵین خەڵکی خۆمان لەگەڵ وڵاتانی بەریتانیا فەرقی هەیە لەبەر لەوانەیە کۆمەڵێک لەوان شت دەرکەوتبێت لای ئێمە دەرنەکەوتبێت یان بە پێچەوانەوە بەڵام وەکو ستاندەرد ئێستا ئێمە هەر لەسەر ئەو ستاندەردە ئەڕۆین و کێشەیەکمان نیە و هەموو ئەو دەرمانانەی کە پێویستە بۆ چارەسەرکردنی شێرپەنجەی خوێنی مناڵان لە ئێستا لە خەستەخانەی هیوا حزوری هەیە و هیچ مشکلەیەکمان نیە. خوا بەسە بیانی خوا نەخواستە گەر مناڵی کەسێک کە بینەری ئەم بەرنامەیە ئێستا سبەینە دەستنیشان کرا بە شێرپەنجەی خوێنی مناڵان و بە تایبەتی ALL کە لە هەمووی باوترە نەیبا بۆ بەریتانیا و لە لەندەن عیلاج وەرگرێت؟ هیچ پێویست ناکا چەنەها نەخۆشمان هەیە کە خۆی وتوێتی من پارەم هەیە و ئەچمە دەرەوەی وڵات چۆتە ئەردەن چۆتە تورکیا دوای چەند کۆرسێکی کەم هاتۆتەوە چونکە خۆیان لەوێ پێیان وتووە بڕۆنەوە نەخۆشخانەی هیوا هیچ مشکیلەیەکی نییە ئەوان لەسەر چی ئەڕۆن ئێمەش لەسەر ئەو پرۆتۆکۆڵە ئەڕۆین یعنی هەر کەسێک توش بێ چونکە ئێمە لای ئێمە نەخۆش نەخۆشی هەر شارێک بێ یان نەخۆشی هەر شوێنێک بێ ئێمە بە یەک چاو سەیرێکین بەڵام هیچ پێویست ناکا بۆی بچێتە دەرەوەی وڵات چونکە ئێمە لەسەر پرۆتۆکۆڵێک ئەڕۆین کە لە ناو بەریتانیا خۆیان لەسەر ئەو پرۆتۆکۆڵە ئێمە لەوانمان وەرگرتووە ناڵێن ئێمە خۆمان دروستمان کرد ئێمە لەوانمان پرۆتۆکۆلەکە هەمان پرۆتۆکۆلە دەرمانەکە و کۆمپانیای دەرمانەکە و گواستنەوەی دەرمانەکە و هەمووی. هەموو شتەکانمان ستاندەردی جیهانیە یانی ئەوەی کە ئەو لە ناو بەریتانیا لە ناو لەندەنا لەسەرێ ڕوات لەگەڵ ئێمە یەک شتە بەڵام لەوانەیە nursing care ی ئێمە فەرقی هەبێ لە وڵاتان. بێگومان. ئەمە یەکێکە لە بڵێین خەلەلەکانی ئێمە. یان ئەو زەختە زۆرەی لە نەخۆشخانەی هیوا هەیە لەوەچێ تۆزێ quality مان بەم شتانە دابەزێ بەس ئەمانەی کە دائەبەزێ لەبەرەی زەختێکی زۆر خۆ خۆت لە هیوا دەوامەکەی ئەزانی چ زەختێک و چ load ێکی زۆرمان لەسەرە. من هەر لەم بەرنامەی حەزەکەم باسی ئەم شتەت بۆ بکەم. ئێستا من کە خۆم نەخۆش داخڵەکەم جاری وایە 7 بۆ 10 ڕۆژ ئەبێت چاوەڕێکەم هەتاوەکو نەخۆشێکی تازە داخڵەکەم لەبەر کەمی جێگە. ئێمە موشکیلەی جێگەمان هەیە توانای مرۆییمان زۆر باشە دکتۆرمان هەیە کارمەندمان هەیە لە ڕووی عیلاجی کیمیاویەکانەوە زۆر باشین بەس لە ڕێگەی جێگەوە جێگەکانمان کەمە لەبەرەوەی ئێستا من ئەم نەخۆش داخڵەکەم سێکەم نەخۆش full بێ دەبێت تەواوتر جێگە نامێنێ مەجبورم ئەم جەماعەتە هەمووی دەرچێ ئینجا هەفتەی داهاتوو وەجبەیەک تر داخڵ. ئەمە تەسیر ناکاتە سەر بڵێین نسبەی نەجاحەکەمان؟ نسبەی نەجاح بەو مانایی کە ژیانی کورتتر نابێتەوە مناڵەکە؟ وەڵاهی خۆی ئەمە خراپە چونکە ئەمە کە تۆ پرۆتۆکۆڵێکی عالەمی هەموو کەس ڕەئی لەسەر ئەوە داناوە بۆ منە 21 ڕۆژ جارێک کیمیایی وەربگرێ تۆ 21ەکە بکەی بە 35 ڕۆژ ئەکید ئەمە تەئسیری ئەبێ. بەو هیوایەوەش چاک ببێتەوە. دوا پرسیار و کورتترین پرسیارم بۆی کە مناڵەکانی هیچ کەسێک خوا مناڵی هەموو کەسێک پارێزەرەکە مناڵەکەی جەنابتە تووشی ئەم ALL نەبێت کە زۆر باوە لە مناڵانە هیچ ڕێگرێک هەیە بیکەین؟ هیچ ڕێگریەک نییە چونکە ئەمە کە توش بوو ئیتر تۆ مهم تەشخیصکردنی زووە. Early diagnosis، موهیمترین شت لە شێرپەنجەیە، هەموو جۆرەکانی شێرپەنجە تەشخیسکردنی زووترین کاتە کە تەشخیس کرێت کاتێک کە دەستنیشانکردنی زوو ئێستا ئێمە ئەگەر شێرپەنجەی خوێن بێ یان شێرپەنجەی گرێ ڕەقەکان بێ هەتا مەرحەلەکەی کەمتر بێ ئەمە لە شێرپەنجەی خوێنە مەرحەلەمان نییە ئەمە لە شێرپەنجەی گرێ ڕەقەکانە مەرحەلەمان هەیە ئەگەر باسی شێرپەنجەی خوێن کەین لەبەرەی ئیحتیمالی ئەویش بڵاوبوونەوەی هەیە بۆ نمونە لە دەما یان کۆ ئەندامی دەمارە هەتاوەکو زووتر دەستنیشان بکرێت زووتر چارەسەرەکرێت ئەمەلی ژیانی زیاترە نسبەی نەجاحی زیاترە کولفەشی لەسەر حکوومەت کەمترە و لەوانەشە دووبارە سەرهەڵدانەوەشی کەمتر ئەبێت. بۆ هیوای خوا هەمووان پارێزێت. ان شاء اللە. بیرم نەچۆتەوە لێرەوە سوپاسێکی یەک بە یەکی هەموو کارمەندان و پەرستاران و یاریدەدەرانی پزیشک و ئیداریەکان و پاسەوانەکان و ئەو برا و خوشکانە بکەم چ بە شێوەی دامەزراندن چ بە شێوەی خۆبەخش لە نەخۆشخانەی هیوا و سەنتەری ژیانەوە و هەموو دامەزراوە شێرپەنجەیی و ناشێرپەنجەیەکانە کارەکەن و خزمەتەکەن بەبێ ئەوان ئەو خزمەتەی کە ئێستا پێشکەشەکرێ هەرگیز پێشکەش ناکرێت لێرەوە سوپاس بەڕێز دکتۆر زەردەشت بەکر وانەبێژ لە دووهەمین کۆنفرانس یاخود لوتکەی زانستی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێن لە شاری سلێمانی و پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی مناڵان لە نەخۆشخانەی هیوا لە شاری سلێمانی. سپاس کە ئامادەبووی لەگەڵمان. زۆر سپاس بۆ ئێوەش دەستتان خۆش بێ. سپاس بۆ ئێوەش. خوا یار بێ لە ئەڵقەی داهاتووە کەمێکیش باس لە گەورەساڵان و کێشەکانی خوێن لە گەورەساڵان و ئەو نەخۆشیانەی کە بەهۆی خوێنەوە دەگوازرێتەوە لە بەرنامەی داهاتووە تاوتوێکەین. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. بە خواتان ئەسپێرم. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.